کۆبوونەوەیە جەختمان لە ڕێنمایەکان کردەوە و سوپاسی مامۆستایانی بەڕێزمان کرد کە ئەو فترەیە مزگەوتەکان داخران و ئیلتیزامیان کرد و لێرەدا باسی ئەومان کرد کە لە شەوی جەژنەوە قەدەغی هاتوو چۆ ئەبێ و قەدەغی هاتوو چۆ بەمانای ئەوەی کە هیچ تەجەموعێک نەبێ سەر قەبران نەبێ و نوێجەژنانە نەبێ و خەڵک هاموشۆ نەکا بەتایبەتی لەم جومعەیە کە نوێژ جومعە ئەکرێ مامۆستایان بە خەڵک بڵێن کە لە جەژنە بەریەککەوتن نەبێ هاموشۆی ماڵە و ماڵ نەبێ ئەگەر قەدەغی هاتوو چۆ هەبێ ئەنی مانای وایە خەڵکیش ناتوانە بچێت بۆ مزگەوتەکان نوێژی هەینی بکە بەڵام ئێمە کە ئەبینی نوێژی جومعە بەیانی ئەکرێت تەراویحەکان کراوە ئەی نوێژی هەینیش ئەگەر بشکرێت عەفو نوێژی جەژن دیارە لە هەندێک گەڕەکە ڕەنگە بکرێ بەڵام ئێمە پێمان نەوتون نوێژی جەژن بکەن لە ڕاستی ئەگەرێمە ورتە سێری ئەو بابەتەکەین مەقولێکەیە کەڵێ خیتامە هومیستک ئێمە لە ڕەمەزانە لەم دوای ڕەمەزانە کە بە شێوازێکی فەرمی مزگەوتەکان کرایەوە تەراویحەکان کرا جەماعەتەکان ئەکرێ جمعەکان کراوە کە جمعی ڕابردوو کراوە ئەم جمعی داهاتوش کەس بێنێ جمعە ئەکرێ ئەمێنێتەوە سەر مەسەلە ئێمە وەکو خۆمان وەکەوەی کە پابندین بە هەر ڕێنماییە کە لیژنەی باڵای ئۆپراسیۆنەکانی بەرەنگاربوونەوەی ڤایرۆسی کۆرۆنا دەریبکە پابندین پێوەی